خاڵی چوارەم جلوبەرگ، تەبعەن جلوبەرگیش کاریگەری خۆی هەیە. ئەتوو کا مەسەلەن بە کەشخەیی بە پۆشتەیی بچێ شوێنێک کە مقابەلە دەکرێی چاوپێکەوتنت هەیە سیڤیت تەقدیم کردیە کا بە بە شێوازێک بچی بە نەعل بچی وایە نا هەجارێ بە نەعل بچێ ناو فەرمانگەکی یان شوێنێک یان دام و دەزگایەک ئەگە حکومی بی یان ئەهلی بی هەموو ئەو خەڵکە بە بە چاوەکی دیکە تەمەشات دەکا یاخود جلوبەرگەکەت ڕەنگەکی زۆر زۆر زەقت لەبەر بپۆشیە یاخود جلەکی زۆر تەسک و تریسک بە تایبەتی ئەگە کوڕ بی یان پیاو بی تەمەشا دەکەن شێوازی با بڵێن قژ و ئەوە بە شێوازێکە لەو حاڵەتە علاماتێک لەسەرت و دروست دەبیتن کە یەکسەر نەزڕەی نەزڕەی بەرامبەر زۆر زۆر شەرتە یەکسەر ئەتو ئێستا ئەگە بتەوێت خوێندنەوەی یەکەم بۆ کەسی بەرامبەر بکەیت چ دەکەی یەکەم جار تەمەشا جلوبەرگی دەکەی تەمەشا پێڵاوەکەی دەکەی تەمەشایەکی سەر و سیمای دەکەی کە چۆنە شتێک لە لای تو دروست دەبی بەڵام ئەوە ڕاستە شتی یەکلاکەرەوە نییە ڕاستە جلوبەرگ پێوەر نییە لە بۆ زانین و لێهاتووی ئینسانێک گومان لەوەدا نییە ئێستا لە ئەوروپ لە ئەوروپای ڕەنگە بایەخ زۆر زۆر بە جلوبەرگ نەدەن لەوانەیە کابرا بە سێ چارێک دەچی یان بە شتێک دەچی دەستە شوێنێک بۆی مقابلە بکەوانە بەڵام لە ناو مجتەمەعی خۆمان ئەمە لە ناو مجتەمەع و کۆمەڵگەی خۆمان قسە دەکەین لە مجتەمەع لە مجتەمەعی شەرقی جلوبەرگ ئەساسە ئەتوو ئەگەر بە بە شێوازێک بچیە ناو دائیرەکی کە جلوبەرگەکەت جلوبەرگەکی فەرمی نەبی لەوانەیە ئەو فەرمانبەرە وێن دەر هەتەمەشاشت ناکە بە چاوەکی زۆر سادەش تەمەشا دەکات بەڵام کاتێک کە قات و ڕیباتێک لەبەر دەکەی و دەیپۆشی دەچێت ناو فەرمانگە کە من لەگەڵ نەزڕەیە دانیم کە غەڵەتە یعنی اعتیادی خۆ دەکرێ ئینسان قات و ڕیباتیش نەپۆشی بەڵام بۆ ئەو نەزرەیە دروست بووە ئەوە تێناگەین ئەو مجتەمەعە کۆمەڵگەیە دەبێ ئەمە لەگەری بڕۆین دەبینی تەمەشا دەکەی ئیشەکەت ڕایی ناکا بەڵام ئەگەر قات و ڕیباتت لەبەرە تەمەشا دەکەی زۆر بە ئاسانی دەتوانی جەزبی بکەی و کابرا بە شێوازێکی دیکە لە تو دەڕوانی وایە نا ئیشەکانت بۆ ئاسان کار دەکا.